سڵاوتان لێبێت، خۆم بە خۆشحاڵ و کامەران دەزانم هاتمەوە خزمەتان بۆ بەرنامەیەکی دیکەی مایکی پەیام. مایکی پەیامی ئەم جارەمان لەسەر کارەبایە و لەسەر خۆپیشاندانی ئەم چەند ڕۆژەی ناوچەکانی تەقتەق و ناحیەی ئاشتی و وەرتەیە کە ژمارەیەکی بەرچاو لە هاوڵاتیان و دانیشتوانی و ناوچانە خۆپیشاندانیان ئەنجامدا بەهۆی کەمی پێدانی کارەبای نیشتمانی و بەداخەوە کەسێکیش لەلایەن چەکدارانی سەر بە دەسەڵاتەوە شەهید کرا. لە ئێستاشدا لە ئاوایی سەرکەڵکم کە سەر بە قەزای تەقتەقە وەکو دەبین ڕێگاکەیان بەڕووی تەنکەر و بارهەڵگرەکاندا داخست و ڕێگە نادەن، دەڵێن تا ئەو کاتەی کارەبای نیشتمانیان چاک دەکرێت بە هیچ شێوەیەک ئەم ڕێگایە بەڕووی بارهەڵگر و بەتایبەت تەنکەرەکاندا ناکەن. لەگەڵماندا بن و دەچینە لای خۆپیشاندەران و ئەو هاوڵاتیانەی کە ڕێگاکەیان گرت و دانیشتوانی سنوورەکە کە بەهۆی بێ کارەبایی وەکو خۆیان دەڵێن 4 بۆ 6 ساعت کارەبانی لە شەو ڕۆژێکدا بیان دوێنین و ڕایان وەرگین. لەگەڵماندا بن. ئەخر حکومەت چاو نیە ئاگات لە میلەت نیە کورە ئەم کورە ئێمە فەوتایتین بەس ئە حکومەتەش فەوتانمانی ئاگایان لە میلەت نیە هیچ. هەر بێزارین لە حکومەتەکەش نازم حکومەتەکەی وازمان لێ دەینی هەر بەجێمان بێنن لۆ ناڕۆن تێریان هەر نەخوارد لەو پارەیە. نە کارەبایە نە ئاو هەیە تەواو بێزارین لەو حکومەتە تەواو بێزارین ئەو حکومەتە گاوا بی من زۆلا پێم دەکرێت. هۆکاری ئەم مانگرتن و خۆپیشاندان و ڕێگەگرتنە لە بارهەڵگرەکان چییە؟ ئەوەی مە خۆکاری سەرەکی نەبوونی خزمەتگوزاریە. کارەبا زۆر زۆر کەمە لە 24 سعات سێ چوار سعات جاری وایە پێنج سعات شەش سعات کارەبامان هەیە ئەوەندەی کە هەشە دێ دەبڕێ ئەوە نییە بە یەکجار هەبی خزمەت گوزاریمان نییە ئەو سەیری کۆڵانەکانمان کە سەیری نە زێراب نە جادەکانمان قیرتاوی نییە و ئەو ڕێی مەژڕەیەکی لاوەکیە ڕێی گوندەکانە ئێستا بوویتە ڕێی سەرەکی نێوان تورکیا ئێران عێراق هەرچی بازرگانی و نەوت و قاچاغە نات ناوێرن بە کەرکوک و ئەوەیا بڕۆن دێن بێرە دەیبەن. چەند سەعات کارەباتان هەیە وا ئەونە نیگەران لە کەمی کارەبا؟ لای زۆریەکەی ئەو ماوەیە دەبتە شەش سەعات ئەگەر بجگاتێ ئەگەر ئەگەر بجگاتێ دوو سەعات ڕۆژ وا سێ ڕۆژ وا چوارە ئێستا لەو ئێستا بەخوای دە دەقە هاتەوە بڕاوە. قسەتان لەگەڵ لایەنی پەیوەندیدارا کردووە وتویانە چی؟ وەڵا لایەنی پەیوەندیدار هاتە لێرە قایمقام دانیش لە بنەو خێمەیە ئەو خێمەکەمان ئاوا دیارە لەوێ گەر تەسویری وەڵای گوتی من هیچم بەدەست نییە ئەو جەماعەت لەوێ بوو قایمقامی قایمقامی تەقتە گوتی هیچ داواکاریەکان ناتوانین جێبەجێکەین و و ئەو ڕێیانەی کەشکە هەموو گیرایتن ڕێی سماقوڵی ڕێی کۆیە یعنی هەموو تەنکەرەکان زەختەکە سەتا سەتی تەنکەر بێرادێ پار وعدیان پێداین کە سەتا سی بێرادێ لە کۆیە لۆ عینەن ڕێ هەیە لۆ نیوەی بە با بێ بڕە یان سەرەک بێرابێ بەیان بە بەتاریان بە پڕی یانی جەنابتان پێتان وایە پاشماوەی تەنکەرەکان بۆ ئێوەی خێر و بەرەکەتەکەی بۆ دەسەڵات؟ وەڵا خێر من لە خۆم معاش خۆرم ئەو حەفتاوەندە ڕۆژێ معاشمان وەرنەگرتیە ئەوڕۆ لە خۆتان ئاگادار بوون لە خۆپیشاندان لەولا کەسێکی بێتاوانیان کوشتیە هیمە هەڕەشەی ئەوە دەکەن کە کۆماندۆ دێوەگە نەیکەنەوە و نازام چی و یانی هەڕەشەتان لێ کراوە؟ بەرێ یەک دوو ڕۆژەوە دەکەن دێنەگەرەوە بی کۆماندۆ دێ یان دەبی بیکەنەوە. ئەو لە خۆتان ئاگادارن لە وەرتەی ئەوڕۆ خەلکیان کوشتیە. و بەردەوامن لە ڕێگا داخستن بۆچی و ئامانجی سەرەکی و داواکاری سەرەکیتان چیە؟ وەڵا سەرەکیەکەی کارەبامان نییە ئاومان نییە بەس تەنکەر دێ و دەڕوا هیچ کەس ناتوانێت لەو جادەیە بپەڕتەوە هیچ مەجالێک نییە هیچ ژیانێکمان نماوە. کارەباکە هێندە خراپە کە زۆر زۆر خراپە هیچ نماوە. ئێمە لەگەڵ لایەنی پەیوەندیدارا قسەمان کردو باس لەوە کە نەڵێن دنیا گەرمە و خەڵک زۆر کارەبا بەکارێنێ بۆیە هیچ نماوە بامی دوو سعات ئێستا دە دەقە هات و بڕە دە دەقە ئەی تا ئێستا هیچ بەڵێنێکیان پێ نەداون؟ نا وەڵڵای دەرن هیچمان لە پێ ناکرێ و هیچ دەسەڵاتێکمان نییە هیچ نا کارەبا و خزمە کێشی تر چیتان هەیە گەر هەتان بێ جگە لە کارەبا کە ئاوا ئاوەکەمان لەسەر کارەباکەیە ئاوەکە هیچ نییە ئاومان بەڵێ ناخ مانگانە چنە کری مۆلیدەتان بۆ لێتەوە بۆ ئەوەی کە وڵی ڕاستەکەی مە مۆلیدەکەی خۆمانە بۆ خۆمان مەسرەفیە کێشین گوندەکەیە ینی کۆمەڵگەکەیە بەڵێ مەسرفەکەی چە بێ خۆتانی ئارە وەڵە هەر لە ناو دە ڕۆژ 15 ڕۆژ 30 هەزار دەبی بدەین مانگی دەکات 90 هەزار. ئێستا ئێوە بە شەو بە ڕۆژ لێرە مێنەوە بۆ ئەوەی ڕێگری بکەن لەوەی کە بارهەڵگرێ تەنکەرێک لێرەوە گوزەر نەکا؟ بەڵێ. ئارەوە ئەوەتانی دیوتی ڕاوسا تەنکەرەکان وا ڕاژە. چی ناچاری کردووی بێیتە دەرەوە و لەسەر شەقام؟ وەڵاهی کاکە ئەو حکومەتە ناچاری کردیم بەو قورعانە حکومەت هێقەمان بەردا بۆ خۆمان ئیش کەین کاسبی کەین گەلەک گەلەک باشە لێمان ناگەڕێ خوا ئەگەی لێ ئێستا دوکانەکە لێ دانی بازت دەهاوتە سەر بەو ڕێدا ڕووی بازت لێسەنی ئەمن خۆم شۆفرم پێیە یەک دەمە شۆفر لە عەردەم پۆلیس دەگاتە سەرم قایم قامیش دەرێ وەڵا من هیچم بەدەست نیە ئەگەر جەنابی قایم قام هیچت بەدەست نیە ئەو پۆلیسە بۆ دەنێریە سەرەو عالەمە سەرەڕای ئەوەش کارەبامان نییە خوا ئەگەی لێ تووشی نەخۆشی بوویتین ئەو کارەبا دێ و دەبڕێ دێ و دەبڕێ ئەتوو وا بکە مۆلیدە لێدە و ئەو خەڵکەش فەقیرە بە قورعان هەفتەی 30 هەزار دەدەین بەس بۆ مۆلیدەی بە گاز یەدەین بەڕاستی تەنکەر بێزاری کردین ئەی ئەگەر کارەبانی ئەو هەموو نەوت و تەنکەرە دەڕوا دەستە کوێ بۆ کارەبا نادەنەمە لەبەر چی ئاخر حکومەت چاوت نییە ئاگات لە میلەت نییە کورە ئەم کورە ئێمە فەوتایتین بەس ئەو حکومەتەش فەوتانمانی ئاگایان لە میلەت نییە هیچ خەلکیان فەوتان بەڕاستی بێزارین هەر لەوە بێزارتر ئەو ڕۆژە قایم قام لێرە بوو من خۆم پێم وت قایم قام بەس هێقەمان بەردەن مە ئیشمان ئیشی خۆمانەکەین کاکە لێمان گەڕێن وەلحاسل بێزاریەکەمان بەڕاستی زۆرە. لە چاوی کامێراکەوە دیارە کە با بڵێین تایە دانراوە و ئەم خێمە و ئاسنەکان ماوە یعنی ئێوە بەردەوامە بن لە فشارە تا کاتێ بەردەوامە بین ئەرێ وەڵا ئەو جا ئێمە باشە ئەو قایم قامی کۆیە بۆ نالی یەک سیارە بە کۆیا بڕوا وا مرورەکی لە داوداوە دانایە حەچی سارەی دنیا هەیە ڕێی بەو ڕێگای ئێمەدا دێ لە تەپ و تۆز کوێر بووین لە دووکات کوێر بووین ئەوجا یەک خزمەت گوزاریمان نییە کارەبامان نییە ساوە بە قورعان من بە جلیکان ئاوم هینایە ئەرێ بەو خودا لەوە زدەیەکەیە کارەبامان نییە کارەباش نەبێ ئاو نایە بەڕاستی بێزارین. ئێوە خۆتان وابزانم مۆلیدەی ئەهلی گەڕەکەکەشتان خۆتان دابینتان کردووە خۆتان خەرجی ئەکەن. بەرێ بەرێ خۆمان ئەرێ وەڵا ئێستا پێرێ 30 هەزارم داوە هەموومان هەر من نا بەخوای هەفتەکەی کە 30 هەزارمان داوە ناکرێت توش جا عەتڵاتێک هەیە بێ خۆتان چای کەنەوە. بەرێ بەرێ خۆ ئایدی حکومەت نییە کورە حکومەت چی بۆمان بە قورعان دەترسێم باج بهاوتە سەر مۆلیدەکەشمان برێ کارەبای ئێمەیە من لەوەشە ترسێم کارەباکەی ئەوەی خۆشمان باجمان لێسەنی. تەواو ئەمە نیشانەی بێ هیوایی نییە کە ئێوە هاتوون لێرە دانیشتوون ئەڵێن ناڕۆین تا ئەو کاتەی. بەرێ وەڵڵاهی ئەوەندە بێ هیواین لەو حکومەتە بێ هیوا بوویتین بڕوامان نمایە قەناعەتمان پێی نمایە بە هیچ شێوەک هیچمان بۆ ناکات دەرێ بە سەر چاو ئەوە دەکەم و هیچیش. کا حاجی پەیامتان چیە بۆ لایەنی پەیوەندیدار؟ وەڵای پەیامان ئەوەیە ئەو کارەبایەمان بۆ چاکەن ئەو تەنکەرانەمان لێ کەم کەنەوە لە کۆرمانی کەنەوە هەر خێریان ئەگاتێ بەس ئەو تەنکەروانەمان لە کۆر کەنەوە پەیاممان ڕێگاکەشتان خراپە. ڕێگامان هەر نەماوە تەنکەر هەلا هەلای کرد ئەوە بۆ بۆ تەنکەر و نەوت هەموو شتەک هەیە بەرا شتیکە نییە ئەی ئەو نەوتە دەستە کوێ ئەو پارەیە دەستە کوێ ئەخت ئەو هەموو باجە چی لێ دێ ئەس پێم برێ چی لێ دێ. کا حاجی گیان جەنابت وەکو دەبینی ژمارەیەکی زۆر لەبەردەم مزگەوتەکەدا دانیشتوون و ڕێگاکەشتان داخستووە ئامانجتان چیە و داواکاریتان چیە و بەڕاستی کارەباکە ئەونە کەمە ئێوە ئاوا بێتاقەت بن؟ بەڵێ ئەرێ وەڵاهی ئامانجمان ئەوەیە کارەبامان هیچ نییە ئێستا کارەبا هات پێنج دەقەش نەهات بڕا بە پێنج دەقە کارەبا چ دێ شەو ڕۆژێک لەوانەیە چوار سەعات مەعلوم نییە هەبی پێنج سەعات مەعلوم نییە هەبی ڕێگا و بانەکەشمان نما لەبەر ترێلە و تانکەر و لە ئێرانەوە دێ لە دبەیەوە دێتەوە ئێرە ئەو هەموو سیارەیە ئەلەو جارەیە نیە جار هەیە پێنج دەق چارەگەک ڕادەوەستین مندارمان ناپەڕتەوە لەبەر سیارەی گەورە شەو و ڕۆژ هاڕە و دەرێ تەیارەیە ئەو سەیارەیە بێرە دادی هیچ ئیدارەمان نمایە یعنی زۆر زۆر بێزارین هەر بێزارین لە حکومەتەکەش نازم حکومەتەکەی وازمان لێ دەینی هەر بەجێمان بێرن لۆ ناڕۆن تێریان هەر نەخوارد لەو پارەیە ئەو هەم نەوتە دەڕۆ هەر لۆ خۆیان نایفرۆشن و نایخۆن کارێک دەنە ملت کوا موچە ئەدی موچەوە سێ مانگە کوا ئەوە حکومەتە؟ باشە پێت وایە حکومەت ناتوانێ یان نایەوێ خزمەتی خەڵک بکا؟ وەڵاهی دەتوانی و یەقل نایەوێ خزمەتی خەرک بکای و نایەوێ هیچ بداتە ملەتەکەی دەنا کو ناتوانی ئەدی ئەو هەموو نەوتە چییە؟ من لە سلێمانیوە هاتووم یانی زۆر زۆر پلەی گەرماکە فەرقی هەیە یانی لێرە زۆر زۆر گەرمترە زیاتر خەڵک پێویستی بە فێنککەرەوەیە یانی پێم وایە سێ چوار پلە فەرقی هەیە لەگەڵ سلێمان. فەرقی هەیە برام ئێرە وەک گەرمیانە لە چاو سلێمانیوە ئیدارەمان نما خۆ لە گەرما شەوێ کارەبا دەبڕێ ئەوەندە مۆلیدەیەشمان پێ نادرێ ئەوەندە گازە نییە شەو ڕۆژ مۆلیدە پێکەین. ئەرێ وەڵا ئەلان زۆر مار هەیە بە تانکی ئاو دەکێشی وا لەسەر زێیەکەین دەبی بە تەنکەر ئاو ببەینەوە لۆ مارێ کارەبا نییە کارەباش نەبی ئاو نابی نازم چارەمان چییە و چ بکەین ئیدارەمان نمایە. بەم تەمەنەوە کە ئێستا ئەبوو لە ئیسراحەتا بی ئێستا ئەبوو لە بەر فێنکاییا بی چی وای لێ کردووی ئاوا ناڕەزایەتی دەربڕیت و بە ڕۆژ و شەو ئەم ڕێگایە بگرن؟ بە قورعان هەتا لە مارێش بم هیچ ئیسراحەتم نیە هەر وەک ئێرەیە مارەکەم لەسەر جادەیە ئەو تەنکەرانە دوو سێ تاسە چی لێ لەگە دەبتە ڕنگە خانیەکەمان دەلەرزتەوە لە مارێ لۆ چ دانیشم هەر بێمە ئێرە باشترە. ئەی لە کارەباکەوە چۆن؟ کارەبا کوا قوربان کارەبامان هەر نیە ئەو شۆکە سەعات نۆ هاتیتەوە لۆ 12 و هیچ کە دەکا سێ سعات ئەوەندەمان دیتە لە وابووە 28 سعات 48 سعات یعنی سپلێتەوە هەر نابێ داگرسێنن فریای ناکەون ئەگەر نا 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 نەکورە ئەرێ وەڵا برام مۆلیدۆکەیە کە مۆلیدەکەش تەحەملی ئەوەندە ناکە سعاتەک ئیشەکا و دەکوژێتەوە لۆ خۆی ئەوهایە. لایەنی پەیوەندیدار چی وتووە لەسەر ئەم بابەتە لەسەر ئەم بێکارەبایی؟ لایەنی پەیوەندیدار ئەوەی تەقتەقە ئەو قایمقام هاتە ئێرانە گۆتی چەند جێم کردیە کەس بە قسەم ناکا و هیچم لۆ ناکرێ هیچ دەسەلاتم نیە ئاوای گوت. وای وت. ئەرێ وەڵا. ئەی ئێوە وەتەمان تاکەی بەردەوام بن لەم ناڕەزایەتی و لەم داخستنی ڕێگایە بەڕووی تەنکەرەکانە؟ مە بە تەماین هەتا شتێکمان لۆ نەکەن و هینەکی تەواومان پێ نەدەن هەر لێران ڕاوەستین شەو و ڕۆژ ئەختیارین قەی ڕسیل و ئەوە باشین بێن بمان بەن یان هەرچەکمان لێ یەکەن گەلە گەلەک لە مردنیش ناترسین. ئەوە بەرەو چلە ئەڕۆین یانی ئەوەندەی تر پلاکی گەرما لێرە بەرز ئەبێتەوە. چلەیە چلە قوربان خۆ هەر ئێستاش چلەیە هەموو عالەم وا دەسوتێ لە گەرما. ئەوە قەینا دوو شەش حەوت مارک با شتەکی هەبی تاقە شەمسیەکی هەبی خۆ ئێرە دەوری هەزار مارە ئەو هەموو تاقە شەمسیەی نییە. یانی واتان لێ هاتووە بە ناچاری ڕوو بکەنە تاقەی شەمسی؟ بە قورعان کوڕی خۆم کوڕی خۆم لە پێرێ و دوونێ ئۆ تەچوویتە ئەو دەمزێیە لە بن دارێک بە مار و مندارەوە دانیشتیە وەڵڵاهی. ئەڵێ ئەوێ فێنکتر و باشترە. فێنکترە لە لێو زێیەکەیە باشترە و نا مۆلیدان هەیە و کارەبای ڕەسمیش نییە و بەخوای ئەقە قلەت شتەکیان لە ناو مجەمیدە و چرد بیدونە هین ئایتی لێرانە ئەوانەی تاقە شەمسیان هەیە تەوزیعی کردیان. یانی بێ کارەبایی ڕاوی ناون. بێ کارەبایی نارێ مەخوای لە پێرێوە لەو دەمزێ لە بن دارێک دانیشتیتن بەخوای کوڕی خۆمە هیچ هیچ ئەوەی نییە برێم خەرک وای گۆتیان گوێم لە خەرک بووە کوڕی خۆم وا لەوێ دانیشت. مۆلیدەکەی نییە و کارەباکەش دوو سێ سەعات هەیە. مۆلیدەکە پێیان ناگەڕێ مارەکان چۆم حەیدەری قەدیم. مۆلیدەکی گەورە گەورەیە پێیان ناگەڕێ ئەخۆ دوو سعات نییە و سێ سعات نییە و تو 24 سعات مۆلیدە دەگەڕێ 24 سعات مۆلیدەیش کە مانگی 200 دۆلارێ وێ ئەدی کواخ پێیان ناگەڕێ ئەرێڵە ڕۆژێ هەر نەخوارد نیو بەرمیل گازە خوا ئەو بۆوان ناگەڕێ مۆلیدەی گچکەش یەک با دوو سعاتیش کە خۆ زیاتر ناگە بەو گەرما ناوەڵاوا بە مار و مندارۆ لەو دەمزێ بەهۆی بێ کارەبایی. بەهۆی بێ کارەبایی ئەرێ وەڵا بەخوای هیچ هیچ لۆ ئەوەشم نیە لۆ ئیدعایە و لۆ درۆ نا دوور لە تۆ دوور لە تۆ. خوا ئاگای لێ لە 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 پێرێ وا لەو دەمزێ ئەرێ بەخوا. وردە وردە بچینەوە بۆ لای ئەو پیاوانە و گفتوگۆش بکەین ئێستا بەس ڕێگە بە ئۆتۆمبیلی بچووک ئەدەن. ئۆتۆمبیلی بچووک و ئا بارهەلگریش ئەگەوانەی بارەکایان پێ بی یان بارەکی زەروریان پێ بی یان لۆریە چەمەنتۆیەک لە ئینەوە بێ لۆ تەق تەق ئەوەی لۆ هاوڵاتیان بی. بەس ڕێگە بە تەنکەرەکان نادەن. ڕێگە بە تەنکەرەکان نادەین. ئەوەی نەوت و قیر و ڕۆنی پێ. ئەوەی حەتا چارمان هەبگرێ ناهلین ئەوانە بێن ئەگە چاریشمان نەکرێ ئەوە ئەوەندەی. هەڕەشە و شت کراوە بڵێن ئەبێ چۆ بیکەنەوە. بە قورعان هەڕەشە ئەرێ وەڵا ئەدی کو ناو ناو تەلەفۆنەکەن و ڕێ بکەن و ئەوها ئەوها بەڵام. ئێوە چیتان پێ وتون؟ ئێمە گوتمان نایکەین و هەتا ئەو ڕێی کۆێ نەکەنەوە مەرجی مە ئەوەیە. یانی ئێوە ئەڵێن وەکو کارەباکەمان نییە وازمان لێ بێنن ئەم دەنگە دەنگی سەیارە و شتەمان لە کۆڵ کەنەوە. ئەی کوڕ خۆ قوربان هەر دەنگە دەنگی سەیاڵە نیە لۆ هیچ زراعەتمان مایە خوا ئاگای لێیە وەرە حەوشەی مارەکەمان بشۆ بەس دووکەر و ڕەشاو دێتە دەرێ. بەس ئێوە داواکاری سەرەکیتان کارەبایە ئەمڕۆ؟ داواکاری سەرەکیمان کارەبا و ڕێی کۆیە حەتا ڕێی کۆیە نەکرێتەوە نابی بێرەش دابێن کەی ڕێی کۆیان کردەوە با بێرەش دابێن. ئەوها داواکاریەکەمە. وەڵا کارەبا نییە، ئاو نییە، مووچە نییە، نە ڕێمان ڕێیە، نە جادە جادە، هیچی زیانمان نمایە لەسەر ئەو جادەیە، بۆ خوا مردن گەلە خۆشترە، هەر زیان نمایە لەسەر ئەو جادەیە، کارەبا نەبی، ئاو نەبی، مووچە نەبی، ئەجا ئەو تەکەرانە دەوا بکەن. بەو گەرمایە تۆ لە لێن ئێستا مار مندامان هەموو لە بەو گەرمایە وا لە مارەیە پلەی گەرما وا 45 نازانم چەندە نە کارەبایە نە ئاو هەیە تەواو بێزارین لەو حکومەتە تەواو بێزارین ئەو حکومەتە گاوا بی مل دۆلا پێم دەکرێت حەزەکە دە حکومەتی وا بەڕێوە دەبەم ئەگاوا بەڕێوە ببە. پێت وایە حکومەت بەرپرسیارەتی هەڵنەگرتووە؟ ناوەڵای حکومەت یەک شتی هەر نەگرتووە دەست دەکات ئێستا هەر وازمان لێ بینن خێریان دەکات بە خێر وازمان لێ بینن و با بڕۆن وازمان لێ بینن سەری خۆیان هەرگرن. چەند سەعات کارەباتان هەیە؟ وەڵا لە 24 سەعات 2 سەعات ئەگە هەبی ئەوی جای دە دەقە دێو دەبڕێ دە دەقە دێو دەبڕێ کارەبا نییە وە حیساب جای بە 48 سەعات 2 سەعات هەیە 3 سەعات ئەوەندە. باشە خۆ وا بێ مجەمیدە و هەندێک پێداویستی وەکو مجەفیفە و ئوتو ئەمانە هەر بێ بەکار نێن. هیچمان بەکار نەینا ئاو نییە ئێستا لە ماڵی من ئاوم نییە ئاو ئاوی خواردن بەخوای هەر یەک پشکاومان نیە زۆربەی مارەکان 500 مایلێ ئاوی نییە ئێستا بە هەمووی 300 400 مەتر لە زێوە دوورین ئاومان نییە کارەبا نییە هەر یەک شت نییە. واتە ئێوە کارەبا و ئاوەکە پەیوەندی بەیەکەوە یەگە کارەباکە نەبێ ئاوەکەشان نابێ. هەمووی پەیوەندی بە کارەباوە بی کارەبا نەبی ئاو نابی چونکە خەتاسە بە کارەبا دەیبە کارەبا نەبی ئاو نابی. واتە ئێوە لەم نێوەندەدا بیران وایە حکومەت ئێوەی کردووە بە قوربانی و ئێوەی فەرامۆش کردووە؟ وەڵای ئێمە ئاخر دەستە قوربانین تەواو بێزارین لە ژیانی خۆمان بێزارین خواگە لێ مردنی ئەو قەبرستانانە مردیەکان گەلە لە مردیانیان خۆشترە خوا وەزیانە سەو جادێ نە کارەبا نە ئاو نە موچە زیانی مردی گەلە خۆشترە لەیمە بە کوردیەکەی. وەکو جەنابیش و باست کرد لێرە گەرمترە یعنی سلێمانی تا ڕادەیە چەند دەرەجەیە کەمترە ئێرە زیاتر پێویستی بە فێنکەرەوە و بە کارەبا و بە کارەبای نیشتیمانی هەیە بە تایبەتی ئێوە وەکو ئەتوانین بڵێ ناوچێکی سەرەکی نییە قەزایەک نییە ناحەیەک نییە کۆمەڵگەیەک کۆمەڵگەیە وەلا مۆلیدەمانەیە هەر بە هەفتا هەفتا مار مۆلیدەمانەیە ئێستا بە 15 ڕۆژ و 30 هەزار دەدەنی مۆلیدە لەبە بێ کارەبا یعنی مانگی 370 هەزار ی مۆلیدە دەدەین بەس مۆلیدە. مۆلیدەکە چکەی خۆتانە مەسروفیشی زیاتر زیاتر دارێ مانگی 70 هەزارمان لەسەر دەکەوی 70 هەزار لەوا بڕوا وەلا مانگی 90 هەزارمان لەسەر دەکەوی. چکە 24 سەعاتی ئەم مۆلیدە هەیە و ئەگەریش هەیە عاتڵاتی وێ عاتڵاتەکەش بێ خۆتان چاکی کەنەوە. وای وای بە هەفتە کارەبامان نەبوو عاتڵ بووە بەس بە هەفتە پار بە هەفتە کارەبامان نەبوو هەموو خەڵکە چۆلی کرد هەموو چوونە شوێنی کە ئەوەی کارەبا هەبوو چوونە تەق تەق زیان مایە یعنی هیچ هیچ زیان لە کوردستان مایە هەر ئەوتە لە مەنتیقەی هەبوو هەموو خەرە سەری هەرگرت بە قورئان ئێستا خەرک لەبەر منداڵی نەبی هەموو سەرە دەگری لە دەست ئەوانە ئەوانە هەر لەوەتی هەیە چیز نما بە کوردەی نەکەن نە کارەبا نە ئاو ئێمە خەرک داوای موچە موچەیە لەبیر چیتەوە لەبە کارەبا ئاوەکە هەر کارەبا ئاوەکەمان بدەن شتێک زۆر زۆر سەرەتایی زیانە کارەبا ئاوەکە. وڵای وەزعەکە زۆر ناخۆشە بێ کارەباییە بێ ئاویە ڕێگاوبانەکە وێرانە بەدەست ڕێلە و بار هەڵگرۆ. هەندێک ئەڵێن 2 سەعات ئەڵێن 4 سەعات ئەڵێن 6 سەعات کارەبامان هەیە چەند سەعات کارەباتان؟ سەعات 9 شەو دێتەوە بۆ 12 شەو و حتا ڕۆژی دوایە 9 شەو بۆ 12 شەو یەک دقە کارەبای تر نییە. باقیەکەی ترە بێ مۆلیدە ئیشکا. مۆلیدە ئیشکا و مۆلیدەش لە گەرمیاتیە دەکوژێتەوە عالەمە دەوێت لەسەر ئەو جادێ بکەوێت. وەزعمان هەتا برێ خراپە. چیتریش ئەو ها بە بێدەنگی ڕاناوەستین. دەچین دەست بۆ دام دەزگاکانی تەختەقە بێ. نا نا ئیشەڵا پێویست بەوە ناکا بەڵام چونکە هیچ بەڵێنێکی سەد تا سەدمان وەرنەگرتووە. قایمقام هات بۆ لاتان چی؟ قایمقام گوتی هیچم بەدەست نییە کە گەر هیچی بەدەست نییە با دەست لە کار بکێشێتەوە. گەر من هیچم بەدەست نەبێت دەست لە کارە کێشمەوە. وتی هیچ شتێک لە توانای منان نییە. شتێکیش لە توانای ئەوانە بێ با دەست لە کار بکێشێتەوە. لەگەڵ سەروی ئەوە قسەتان نەکردووە کێشەکەتان بۆ چارەسەرکە کارەباکەتان بۆ زیاد دەکرێت باسەوە ناکەن بۆچی ئەم کارەبا ئەوەندە کەمە؟ وەڵی هەر دەرێن چاکەگرێ بەس ئەوە 4 ڕۆژە تاکو ئێستا چاک نەکرا و هەر خراپتر بووە باشتر نەبووە هەر 9 شەو بۆ 12 شەو هیچ تر نییە. ئەوتان ڕێگەتان لە بارگەڵەکان گرتووە کە بە تایبەتی تەنکەرەکان هات چۆ بکەن تاکەی بڕیارە ئەم فشارتان بەردەوام بێ بەم شێوە؟ تا یەک مانگ کە لەو شەقامێ بین ئەگە بڕیارەکانمان جێبەجێ نەکرد. بۆچی ئەوەندە بێمتمانن بە دەسەڵات بۆچی ئەوەندە؟ وەڵا پاریش هەمان هەمان شتمان کرد هیچ باشتر نەبوو پاریش هەر لەسەر ئەو جادێ بوو هیچ بەڵێنی هیچیان پێ نەدان کە 100% داواکاریەکانمان جێبەجێ بکەن. ئێوە داوای کارەباکەن وازم داوای ئەوە شەکەن ئەم بارهەڵگرانە بێرات چۆن نەکا ڕێگاکەتان بۆ چاو بکرێ ئاوتان ئەڵێن کارەبا نەبێ ئاو نییە جا خۆ ئێوە زۆربەی خزمەتگوزاریەکانتان هەر نییە. ناوەڵا هیچمان نییە هەر ژیان نەماوە لەو گوندە ناوەڵا هیچ نەماوە. طبعا تەقتەقیش بە هەمان شێوە تەقتەقیش کارەباکە هەر بە کارەبای نییە ناوەڵا ئێستا لە فلکەی داوداوە مرورێکیان داناوە هەمووی بۆ تەختەقە نێری ئەو تانکر و باڵگران یەک تانکەر نییە ناچێتەوە ناو کۆی. خێر و بەرەکەتیشی نییە بۆ ئێوە. هیچ خێر و بەرەکەتی ئەوانەمان ناوێ. بەس دەمانەوێت لە کۆڵمان بێتەوە. هیچ ئیستفادەی ئەوانەمان ناوێت لەسەر زەرەر و زیان بەولاوە یەک شتیکەیان نییە. بڵێ خۆمان ئێشمان کەم نییە بەهۆی بێ کارەبایەوە ئەمانەشی بێتە سەر. ئەوجا ئەو گڕەگڕ و هەرا و جا بە هەردوو سایدەکەشا دێن جاری وایە بە هەردوو سایدەکە حیساب بۆ سەیارەی بچووک هەر ناکەن. لە 24 سەعات دوو سەعات کارەبا ئەدەن یان نۆی شەو بۆ یازدەی شەو یان دە دێتەوە بۆ دوانزە لە 24 سەعات دوو سەعات کارەبا هەیە وا دیار ڕێگەوبانەکەش خۆت دەیدینی تەنها ڕێی گوندەکانە تڕێلە و باڵهەرگرێکی زۆر زۆر دێتەوە ئەم ڕێگایە. چەندێک ئەم ڕێگایەتان گرتووە بەم شێوە بەردەوامە؟ چوار بۆ پێنج ڕۆژە بێ گیراوە ئێرە. لایەنی پەیوەندیدار چی ئەڵێ لەسەر ئەم مەسەلەی؟ وەڵایی دێن سەیرەکی وەزعەکەی ئەکەن و دەرێن وەڵایی ئێمە هیچمان لە دەسەڵاتا نییە و هیچمان پێ ناکرێ و ڕێگەکە بکەنەوە خەڵکەکەش دەڵێن ڕێگە ناکەین و تا چارەسەرێکی نەکەن. وەکو دەبینی ئێستا ژمارەیەکی بەرچاو لە خەڵکی کۆمەڵگەکە دانیشتوون و ڕێگە گرن لەوەی تەنکەرەکان هاتوچۆ بکەن. وەکو گەنجێ تا چەند بە پێویستی زانین گەنجان لەم چالاکیانە بەشداریان نەبێ، قسەی خۆیان نەبێ، زەختی خۆیان نەبێ؟ زۆر بە پێویستی زانم هەر هەموو کەسێک بە گەنج و بە تەمەن و هەمووی بێنە سەر جادە و داوای مافی خۆیان بکەن. پێت وایە دەسەڵات بێباکە لە ماف و خزمەتگوزاری تاک و لە مافی هاوڵاتیانی و پێت وایە خەڵکی پەراوێز خستووە پێویستەکە خەڵک ئەمە قبوڵ نەکا؟ بەڵێ ئەرێ وەڵا ئەوە چەنە بێ هەر معاش نەهاتووە ئەوە زۆر زۆر ئیش و بازاڕی ڕاگرتووە ئیشی کرێکاریە ڕاوەستاوە بەوای ئەوەی کە هیچ جموجۆڵێکی بازاڕ نییە خەڵک شت ناکڕێ هیچ ئومێدێک نەما لەو. بەداخەوە شەوی ڕابردوو هاوڵاتییەکی دانیشتووی وەرتێ شەهید کرا، وەکو خۆپیشاندەرە چیت هەیە کەسێ داوای مافێکی سەرەتایی بکا بۆچی بکوژن؟ وەڵایی ئەوە هیچ جێی ئەوە نییە کە کەسێک کەسێکی کوشتووە کە چەند ڕۆژە بێ معاشی وەرنەگرتووە چ پێویستە کە تو هەر ئەمەی کوشتویەتی هەم بکوژ و هەم کوژراویش معاشی وەرنەگرتووە. بەڵێ بەڵێ بە سە تا سەر ڕاستە کابرا هاتووە داوای حەقی خۆیەکە کابرای دەق داوای حەق خۆیەکە هیچ داوای حەقی ئەو کەسە شەکا کە تەقی لێکردووە. بەڵێ هەر بۆ ئەو هاتووەتە سەر خەت کە 70 ڕۆژە معاشی وەرنەگرتووە هاتووە داوا بۆ حەقی ویش بکات داوای حەقی ویەکات چ پێویست دەکات من خۆمی لەسەر خەراب کەم و نەفەر بگرم هەم ژیانی خۆشم بۆ هەتا هەتا وێران کەم بە توندوتیژی من ناڵێم قەت بەس وەرە سەر جادەم داوای مافی خۆت بکە بە شێوەیەکی جوان هیچ مشکلەی نییە. کارەبامان نییە ئاومان نییە وەعزمان زۆر خراپە بەس چ بکەین و ئاوایە و دەسەڵاتمان نییە. پێم خۆشە لەگەڵ گفتوگۆکەماندا کەمێ نزیک بینەوە لە شوێنی با بڵێین ڕێگریەکە کە تایەتان داناوە با بڵێین ئەو خێمەتان داناوە بۆ ئەوەی ڕێگری بکەن ئامانجتان لەم ڕێگریە چییە؟ وەڵای ئامانجمان بەس ئاو و کارەبا مردین لە تێناو لە بێ کارەبایی هیچ گوزەرانێکی باشمان نەما بەڕاستی قایم قام بانگەکەی ئێرە دەر هیچ دەسەڵاتەکەم نییە یەکێک دەسەڵاتی نەی با بڕاتەوە لە مارە لە خۆی دانیشتوە نییە وایە برا من سەرنجی ئێوە گوازمە پێم خۆشە سەرنجی ئێوەش بێ بەڵام ئەوەی کە تێبینی ئەکرێ باس لەوە کەم ترانە مۆلیدەی ئەهلیەکەشی خۆتانی گەڕی خۆمانە بە پ مار و بۆ خۆمان مۆلیدێکمان کردو ئیش بێکین هیچ خزمەتگوزاری حکومەت هاوکاریمە ناکە لە مۆلیدە. مانگانە چەند مەسروفی هەیە یان چەندێک لەسەر ماڵێکەکەوێت؟ وەڵا 45 هزار 40 هزار ماڵێ. ئەگەر بهاتایە و مۆلیدەی ئەهلی بوایە وی خۆتان نەبوایە لەو چێ مانگی 100 دۆلار زیاتر کۆتا ئێستا. هی حکومەت بووە؟ مەسەلەن بازرگانێ بهاتایە دای بنایە وتەوانیە زیاتر دەکات چونکە هەم تقریبا لەوە چێ 20 ساعت ئیش کا و مۆلیدە. بەڵێ دەیکا وڵی بازرگان با زیاتر دەوەستە بەس بۆ خۆمان هەر کەس و لە پارەی بۆ خڕەکەین و ئیشی پێ دەکەین. هەر 40 50 مار پێکەوە مۆلیدەیەکمان دانایە گوندە زۆرە دەوری 500 مارە. ئەگەر عاتڵاتیش هەبێ خۆتان چای خۆمان چای دەکەین و بەرە پارەی بۆ خڕەکەین و چاکەینەوە. یعنی ئێوە بە چەند ماڵێک توانیتانە کارەبا بۆ خۆتان دابین کە بەڵام حکومەتێک ناتوانێت کارەباتان بۆ دابین کە. حکومەت هەر گرۆپی کارەبا حەسارە وراغەکی پێ دابین ناکرێت لەو سنوورەی مە نەکی ماڵەکەی حەسارێکی پێ دابین ناکرێت. باشە بۆ هۆکارەکە چیە نایانەوێ یان ناتوانن؟ حکومەت مایە حکومەتی چی کا حکومەت حکومەت بوونی لە کوێ مایە پێم بڵێ حکومەت چی ما چی دەکا حکومەت کا حکومەت چ دەکا چی کردیە چ پڕۆژەیەکیە چ خزمەت گوتەوە جادەبانەکەمانە بڕۆ سەیری ئەو دەشتەمان کە جێ سیاحیە هزار هزار تاسەی تیا لە وەک وەک سنووری برێن لای هەولێر بەستا هەر هەموو جادە و قیر حاویەکەشمان قیر دەکرد. ماوەی زیاتر لە چوار ڕۆژە دانیشتوانی کۆمەڵگەی کەڵەک لە نزیک قەزای تەقتەق ڕێگایان گرتووە و مانیان گرتووە خۆپیشاندانیان دەست پێکردووە ئەڵێن تا کارەباکەمان چاک نەکرێ ئەوە ئەم ڕێگایە بە ڕووی بارهەڵگر و تەنکەرەکانی سوتەمەنی ناکەینەوە. لە هەمان کاتیشدا خۆپیشاندان لە ناوچەکانی دیکەش بەردەوامە و تا دێت بازنەی ناڕەزایەتیەکان فراوانتر دەبێت. تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.